زێ لە دەمە بێتە دەرەوە ڕۆڵە بەجوانی بۆ من باس کەچی بووە؟ ئاو کچێکە مەمەجان بینی بووی؟ ئە ئەمڕۆ لاشەی کچەکەیان دۆزیوەتەوە. چی؟ چیتر؟ چیتر هەیە؟ هەرەوە نازانم تاو. بەڕاستی زۆر ئای بەبوار دوکتان نەتانتوانی ئاگاتان لە مناڵێکی بچووک بێت. ئەرێ بەسەیتر، من نامە گوێم لەو قسانە بێتەوە. سینەمیش نایەوێت. بێڕێزی مەکە عەلی، بەڕای من ئێوە بێڕێزیەکەن. حەق نییە وا لەم نووسینەم کە نەزانی؟ وەیش ئەڵێ حەق نییە وام لێ بکەن. جا تۆ حەقی چی و هەیە ڕۆڵە ها؟ وەک ئەوەی نەوتوانی مێردێکی باش بیت، نەوتوانی ببی بە باوکێکی باشیش. دایکە بەسە، تۆ هیچ قسەیەک مەکە. دایکە وتم بەسە، باوکە دەشتێکی پێ بڵێ. هۆف لەسەر خۆ بە نوور. علی تکایە لەسەر خۆ بە. چیەکەی؟ قورسە لەم شوێنە ئەتوانم لەسەر خۆ بم. کە قسە و پێنەما ڕێگە بێ ئاوا بکەیت، ڕاکەیت و خۆ بدزیتەوە. ماشەڵا لەو پیاوە باشە. پیاوەکان لەوە زیاتر هیچی تر نازانن کە کەوتنەوە جۆرە حاڵەتانەوە. ڕێک خۆیانەتنەوە. دایکە تکایە بەسە. علی واز لە سەیارەکە بنە، با تۆزە بە پێ بڕۆین. فەرم و پوورێ جان، با لە ئێستەوە پێ بڵێم کچەکە وەکو جاران نییە. ئەگەر بەرگی بینینی ناگری خزمێکی ترتان بێنم. ئەمێ کچەکە ببینم، ئینە بڕوە ناکە مرد بێ. لای بە لەسەری کچەکەت ئەمێ پوورێ جان. نزیکیە کچەکەم، کچەکەم، تەقانەکەم، کچەکەم. وەرە پوورێ جان. لە ناسنامەیە و تەرمە دڵنیا بووینەوە کە دۆزیمانەوە. نەسرین پۆڵاتە. چێ تەرمەکەی بینی؟ دایکی کچەکە داماوە خەریب و جەڵدەلیە. هیچ هەواڵی مێرد و کوڕەکەی لەلایە؟ نەخێر، ئەڵێ خوار دووچان لەناو بەرێ. من هەستەکەم دەست یێوانی تایە. تۆ ناو چییە؟ فۆرات. تۆنەوەی مەمەد ئاغایت؟ بەڵێ. ئەی تۆ کێی؟ من کوڕی سێزگینم. ئێمە تۆمان لە تەلەڤیزۆن نابینی. وتیان ون بوویت؟ ون بوونی چی؟ من بۆ خۆم بێتاقەت بووم و هاتم بۆ ئێرە. بەتەنیا؟ وەڵا ئافەرم بۆ تۆ. فورات لەکوێی کوڕم؟ منە ڕۆم. باوکم بارمەکە، دوایە و بینمەوە. مەهۆ بیرە نەچی قسە لەگەڵ خاوەنیە و زەویە بکەی ئەوەی پشتی شارەوانی. خەمرە بێ ئاغا. نەوەکو لە دەستمان دەرچێ ها؟ ڕاستەکەی ئاغا. ئەڵێ چی بەیەکەوە چین هەموو ئۆرفا بگەڕین و شارەکە سەراوژێر بکەین بەیەکەوە ها؟ با پیرونەوەکەی چی ئەڵێ؟ باشە بوونە. ئەوە تۆ بەچی پێکەنی؟ ئەڵێ تێک چووی ها؟ ئاخر ئاغا ئۆرفا خۆی چەندێکە تا بۆ قورسیە بڵێ سەروژێرەکەین؟ ئۆرفا شوێنێکی بچووکە، خۆ دەزانی. بەڵام ماشەڵا نەوەکەی جەناب ئیستانبولیشی ئین کردووە. قسەی بێمانامەکە گەمژە. تۆ سەیرکە، یەک دانەیەم بەناو دەم تا چۆنە بێ لای مناڵێکی بچووکە و قسانە بکەی. لالە بەرچاوم. ئەسما فەرموو ئاغا. ئەوە بەدزیەوە بە تەمای تەلەفۆن بۆ کێ بکەی ها؟ من بۆ کەسی ناکەم. مەهۆ ئێوە بچنە سەیارەکە و دەی خێرا. بەسەر چاو ئاغا، وەرە با بڕۆین بەمەجا. تەلەفۆن بۆ ئیستانبوڵەکەی وە نیە؟ با
بو او کره به خیرت یک ایوانیه؟ بله تلفن بو او کم قیچکا بو اونیه تلفونی وبکی آقا تو رمکا پیموتی بو اونیه تلفونی وبکی باشه تو بو اونه کسی کی بی وجدانی باشه تو هیچ وجدان و هیچ رحمه کنیه نترسی لخوا تو بو اکی نخیر ناوی خوا مهنه افرت خوات یکلی مسئله کمکا ایتر تواو نامو هیچ قصه بکی هیچ قصه و هیا جا قصه چی بکم پیم بله دهکو باوکی خری کشیتا بن او نخفت یان بو منال خوار وازیان لیبین با اوانیش توزی خفت بخون من ده سال هر خفت مخوار دست ما ده سالی ریک ببی اوی بتوانم بیان بینم للای فرات و دانشتمو ده سال بونه و کمو کرکم گریاوم هر گریاوم من هر خفت مخواردو بلام هیچ بنده ایشی خو آگه لیه نبو توش آگه لیه نبو هست پیه نکردو وگ آجالشی برینار پردنجی خوم هاوار مکردو گریام بس فراتو من بوین بس فراتو من لیم تگیشتی؟ نکی دز لموبایلکو بیتو واز بینا بعد سیر روش او کرخوی ریا توزی بگری و خفت بخوا دی او اوتمن علی قینا ایدهی کی چی بکا توانی او او ابو شوی باو گم جایه کرد محو بله ای توزی لمو پیجوی سقسی بکی بز با پیرم لو تو ربونی هیش تاوی کی ایه اتوانی قسکم پیبلی های ساخته سی سیر که بابچی نو سر او کاتبو باسکم دیو هره ارفانیم ازلدن ارفانیم ازلدن گنم گچمز گزلدن گنم گچمز گزلدن گنمون گزو چخصن گنمون گزو چخصن سلمسیدی و ازلدن سلمسیدی شام ولاسان عمر یتم خان آسان عمر منی ملاسان عمر مامو اوت چی رولا انت میزاوسیا ی خوش مزانم ختنا نکراوی تو نه ولا نکراو مامو من کراو ماغا ورا چاو دره او بیاقلی ناشرین کی پرسیاری اوم لتو کردوا فرمو آقا ما هو بياني ابي او كره ختنا بكري بزو ترين كاد بيبيكين بسر تشو خمنبي يقا هانجي و ابو كم كره جوانا كم بهمو اورفا هانجي وان بشاي خويا نبيني به شعر كم دي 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 وات شيا باكي كروه